لە دووری بەژن و باڵات دایمە مات و پەشێوم، دڵدارم خۆشەویستم بە تۆ زڕاوە نێوم، وەک مەزنونم لێ هاتیام دایمە لە شاخ و کێوم. خوانەکا بۆ من نەبی تا ماوم قوڕ دەپێوم، لەسەر سینەت ڕواون شەیدای هەنار و سێوم. ئاوات و ئارەزوومم لێو بخەیتە سەر لێوم، هەتا لێوم سڕ نەبێ شەرتە لێوم نەبزێوم، هەتا لێوم سڕ دەبێ شەرتە لێوم نەبزێوم. بەدڵ و گیان خۆشم دەویست، عەشقی چاوی کاڵی بووم، شەو و ڕۆژ وەکو غولام لەبەر دەرگای ماڵی بووم، هەر تامەزرۆی بینین و چاوەڕێی هەواڵی بووم، بۆچی ئاوای لێ کردم دۆستی چەندی ساڵی بووم، هاوار و داد و بێداد چەند لە خۆم ناحاڵی بووم، هاوڕێی مەی و مەیخانەم تووشی غەم و تاڵی بووم، خوایە گیان بۆ وام لێ هات سۆفی سەر بەر ماڵی بووم، خوایە گیان بۆ وام لێ هات سۆفی سەر بەر ماڵی بووم. تۆزێ وەفات بنوێنە تا کەی کاری دەکەی، بۆچی دوورم لێ دەگری بە هەستم یاری دەکەی، دڵم شێت و شەیداتە بۆ تاوانباری دەکەی، لەگەڵ مندا گۆڕاوی هەست بە بێزاری دەکەی، وام دەزانی لە دڵی خۆت جێگام بۆ دیاری دەکەی، هەر زامێک لە دڵم بێ بۆ خۆت تیماری دەکەی، نەمزانی بەرامبەرم زوڵم و زۆرداری دەکەی، یەکێک بە دڵ تۆی بوێ چۆن گرفتاری دەکەی، دەیڵێم بۆ کاک ئەیوبی نەڵێی ئینکاری دەکەی، نازانم بۆچی ئەو شۆ هەست بە غەمباری دەکەی. هەر چەند جاری دەیبینم دەکەومە بنارەقان، خوانەکە بۆ من نەبی شێت دەبم لای مەرەقان، قەت نەبوو تەنیا جارێ لە باوشم بی پێنزەقان، تیری عشق و ئەوینی لە دڵی مندا زاسەقان، شێوەک من خۆشی دەوێ گەر لانەدەی لە حەقان، دوێنێ چاوم پێی کەوت دەستی لێم هەر دەشەقان، داوام لێ کرد بۆ ماچێ بە ناسەری دەلەقان، دەیگۆ دایکم پێم زانێ دەمکوژی بە مەدرەقان، بۆ کاک ئەیوب تاقانەی قەت لانادەم لە حەقان، بۆ وەستا پشتیوانی گوێم لێ بگرە چەند دەقان، هەرچی دژ بە ئەیوبیە و با بمری لە مەرەقان. چەندت لە باڵای جوانە دڕ و یاقوت و مەرجان، لەبەر سەر سینگت دەمرم سافە وەک شوشە و فنجان، لەبەر جوت مەمکت دەمرم خڕن وەکو نارنجان، قاقا و نیگا و نازی تۆ نەشەی دەداتە گەنجان، زۆرم هەوڵ لە دوادا خۆت لەگەڵم نەگونجان، بۆچی دوورت لێگرتووم کەوتوومە ژێر ئەشکەنجان، دەترسم بۆ یەکی دی ئەڵقەی بکەیتە پەنجان، بەخوای تۆ بۆ من نەبی قەت ناگەم بە ئامانجان، تەورێزت بە قوربان بێ هەتاکو شاری زەنجان، پایەدار بێ کاک ئەیوب با نەڵێ دڵمی ڕەنجان، لە خۆشی ئەو ئەیوبەی هێمن لێیدا بە پەنجان، بۆ وەستا پشتیوانیە زوو بگا بە ئامانجان، بۆ وەستا پشتیوانیە و با نەڵێ دڵمی ڕەنجان. یاخوا لێت موبارەک بێ ئەو کراسە زۆر زێتە دڵدارم خۆشەویستم هەموو دەم چاوم لێتە. یاخوا لێت موبارەک بێ ئەو کراسە زۆر زێتە دڵدارم خۆشەویستم هەموو لە چاوم لێتە هەر من هاواری تۆمە ئەی تۆ هاواری شێتە چی لە دڵە شێتم کەم شەو ڕۆژ چاوەڕێتە بە هێواشی پێی لێنێ دڵم خاکی بەرپێتە ناوێرم پێت بڵێم ماچێ بۆ دەڵێی لاچۆ شێتە ماچی سەر گوڵمت خۆشە شیرنایە دەڵێی چوکلێتە هەزار خۆزگەم بەو کەسەی بە شەو و ڕۆژ هاوڕێتە پێی دەڵێم خۆشەویستم بە دڵ باوەڕم پێتە یاری من لەزەی دەکا هەر دەڵێی معنی شوێتە ئاچی شوش و باریکی هەر قابیلی تابلێتە شەوان تاکو سبیانێ خەریکی ئینتەرنێتە بۆ وەستا پشتیوانی دایمە سەرم لە ڕێتە کاک ئەیوبی تاقانە ئومێدی زۆرم پێتە ئەو ئارامەی مامزاوەی دایمە سەرم لە ڕێتە بۆ ئارامی مامزاوەی با پێم نەڵێ سەرشێتم. دەڵێ ئاوریشمی خاوە زولفی زەردی زێڕینت هەرچی دەکەم تێر نابم لە تەماشا و بینینت وەختە شێت و شەیدابم بۆ ڕوخساری شیرینت بڕوا بکە لەو ڕۆژەوەی ئاشنامە بە ناسینت عاشق و شێت و شەیدام لە تاوی چاوی شینت گەر دەڵێی مسوڵمانم بەجێم مێڵە تۆ دینت لە خوای گەورەم داوایە ببمە هاوسەری ژینت خۆشە شەو تا بەیانی سەرخەمە سەر سەرینت هێواش دەستم بژێڕم لە ناو سینەی بەرینت مەحاڵە نەزاتم بێ لە داو لە کەمینت بۆ ئەیوبی تاقانەی جێبدایە برای شیرینت دوعات بۆ دەکەم ئەیوب سەربەرز بێ لە ژینت بۆ وەستا پشتیوانیش خۆشحاڵم بە بینینت. لەبەر ئەو بەشتەم دەمرم هەڵچوە وەکو دارگوێزی هەر دەڵێی بەرخی سای لە پاوان و پەرێزی بە دووربی لە چاوزاری ئەو خوایە بتپارێزی هەزار خۆزگەم بەو کەسەی ئەو سەدەستا ئامێزی دەنێرم کراسی بۆ بێ لە تاران و تەورێزی دەڵێم ماوێزانت بووم چەند ڕەگ زەرد و بێهێزی چاوێدا کت کۆرەبی پێت دەماری هەوێزی هەموو دەست و پەنجە چوە بە ئاگری پەلەم مێزی بۆ مەهدی بەریتانی جێگای تەقدیر و ڕێزی کاکەیومی تاقانە دەزانم چەند بەڕێزی بۆ وەستا پشتیوانی ئەخوایە بتپارێزی بۆ وەستا پشتیوانی ئەڵێ فەرماندە هێزی. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی دەردت لە ژیانم شەرمین. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێی دەردت لە ژیانم شەرمین چەندەت لە باڵای جوانە کراستی کوردی ڕەنجین هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و خوێن شیرین ناگەن بە جوانی ڕووی تۆ شەو بۆ گوڵای یاسەمین عیشق و خۆشەویستی تۆ نایە دڵم بووی تا برین خوا دەکا باڵای تۆم بی سوێن بە ڕەب العالمین ئەو دنیایم لەبەر چاو دەبتە بەهەشتی بەرین قەت نەبوو تەنیا جارێک هەردووک دڵخۆش و گەژ بین دڵخۆش و ئاسوودە بین سەر بخەینە سەر سەرین وەسیەت دەکەم گەر مردم هەر بۆ خۆت بم دەتەڵقین من بەبێ تۆ ناتوانم شۆخ و شەنجی نازەنین سەبارەت بە چاوی تۆ باوەدان بێ پیرزین دەنێرم کراست بۆ بێ لە پاریس و لە بەرلین بۆ هاشم عازیە براینە لە یەک نەبین بەندی فازل عازیە بۆم شاد بێ ئیحسان چاوشین بۆ وەستا ئەمیری دەیڵم کەلیمەی ڕەنجین شادی کاک بەسامی قەتی نەبینم غەمژین بۆ بەسام میلانەوەی قەتی نەبینم غەمژین. وەڵای شێتم کەم شەیدای ئەو چاوانەیە، ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لا وێرانەیە، ئەو ژیانم لەبەر چاو وەکوو بەندیخانەیە، خۆشەویستی من و تۆ وەک شەم و پەروانەیە، بۆ چاوی تیر هاوێژت دڵی من نیشانەیە، لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشە وەک ڕیحانەیە، کێ وەکوو من تامەزرۆی ماچی ئەو لێوانەیە، لە تاو عیشق و جوانی تۆ دڵی من دێوانەیە، وەرە با پێکتر شاد بین چیمان لەو ژیانەیە، با پێکتی بڕەوێنین چی خەمی زەمانەیە، عیشقی تۆ لا دڵی من عیشقێکی شێتانەیە، ئەو ژیانم لەبەر چاو خەیاڵ و ئەفسانەیە، پایەدار بێ کاک ئەیوب بۆ ئەیوب تاقانەیە، بەسامی میلانۆ دەزانم مەردانەیە، کاک مەهدی بەریتانی ئەو کوڕی تەنگانەیە، نێچ قەسابیە قەت ناڵێم بێگانەیە، شادی کاک پشتیوانی سۆمای ئەو چاوانەیە، بۆ پشتیوان فیتەریە و سۆمای ئەو چاوانەیە. ئای لەبەر ڕوخساری دەمرم دەڵێی مانگی چاردەیە، لەبەر سەر کوڵمەی دەمرم سافە دەڵێی شووشەیە، جوانە دەڵێی خونچەیە، لێوی هێندە پەمبەیە، هەزار خۆزگەم بەو خاڵەی لە گەردنی ئەو کچەیە، ڕەوت و ڕۆینی جوانە دەڵێی کۆتر و سوسکەیە، چەند هێدی و لەسەر خۆیە چونکی دنیا دیتەیە، ئاواتم مەرماچێکی ئەو دوو لێوە تەنکەیە، بەخۆم وا لە هەولێرم یارم لە بەعرکەیە، لەبەر ئەو سینگەی دەمرم دەڵێی پێشی تیدەیە، دڵدارم خۆشەویستم لە تۆ زیاتر شێم هەیە، بێ ناو گەرنەی ماسکم پڕ مەرجان و لیرەیە، مەبەستی ستایل خۆشەویستی بەندەیە، ئەو مەبەستەم خۆش دەوێ لە گشت جوێ ناوی هەیە، پایەدار بێ کۆسرەت تایفەی مەلا زادەیە، ئاغای من کاک ڕەشوانە ڕێزی تایبەتیت هەیە، بۆ ئەحمەد چاوشینی چەندە قۆز و کەشخەیە، شادی ئیحسان چاوشینی لە حزوور ئەو ئەوەت هەیە، ئەحمەد مەلا زادە جێی لە بەندی بەندەیە، بەسامی میلانۆ بۆ ئارام مامزاوەیە، پایەدار بێ ئارام بۆ ئارام مامزاوەیە.